گۆرانی دووهم گۆران دوهر بە دوای گۆرانی ئەبگەڕێ جاری باسی و فەقیراناکەم ئەوەنە ئەکادمی ئیشیەتی ئەوەنە ئیشی تەلەڤیزیۆنیە باسی نەکبەتی خۆمەکەم ئەوە نەکبەتی منە نەک ژرێنان گوێ لە ئێمە دەبێت ئەو دۆستانەی کە دەبێت دەبڵێ دەی بەرهەمی ترت لەبەر وەختماکەم قوربانیاری چاوشین نازانم کێ چاوشینە بەڵێ فەرموو یاری چاوشین بەسەر چەند فەرموو فەرموو ئەوش کاری خۆتەنە میکرۆفۆن مامۆستاجان ئەوش کاری خۆمانە شاری خۆمە ئاوازی خۆتە بەرەجان فەرموو چاوشینی پرچم کن ای چاوشینی پرچم کن خوشم بهی پر بادم اگر میلی نسر به اگر میلی نسر به نبینو که هاجر گودا نازانی نو در دیدم گونم ومتر لاهی گون نازانی نو در دیدم سپاس مامۆستاجان